بینەرانی بەڕێز ئەو کاتتان باش. لەوەتا کۆماری ئیسلامی لە ساڵی 1970 زانیەوە هاتۆتە سەرکار دەتوانین بڵێین هەزاران گەنج و هەزاران لاو و هەزاران کەسانێک کە بە هەر هۆیەک بێ لەگەڵ کۆماری ئیسلامی بیر و ڕایان جیا بووە، پەڕیوەی هەندەران بوونە. بەشێکی زۆری ئەو پەناخواز یان ئەو پەنابەرانە هاتوونەتە تورکیا و لەوێ چەند ساڵێک ماونەتەوە و دوایە بەڕێیان کردوون بۆ وڵاتی دیکە. لەم بەشەی بەرنامەدا دەمانهەوێ لەگەڵ پەناخوازێک بدوێین کە ئەویش هەر ماوەیەکە لە تورکیایە و دەمانهەوێت لە زمانی خۆیەوە بزانین کە دۆخەکەی چۆنە. میوانەکەمان کاک وریا حوسێن پەناییە. کاک وریا گەلێکتان سپاس دەکەین بۆ ئامادەبوونتان. لە پێشتا گەر بۆ بینەرانمان بڵێی هۆی چ بوو کە ئێوە کوردستانتان جێهێشت؟ سڵاو ڕێزم هەیە بۆ جەنابتان و بۆ بینەرانی خۆشەویست من وریا حسێن پەنایی تازاباد لە ساڵی 2014 بەهۆی چالاکیە سیاسی و ڕۆژنامە نووسین و بەرگیریم لە مافی مرۆڤ ژیانم لە مەترسی کەوت هێزە ئەمنیەتەکانی هێزە ئەمنییەکانی کۆماری ئیسلامی هاتن بۆ دەستگیرکردنم بۆیە ناچار بووم خۆم ڕزگار بکەم و لە ڕێگای تورکیەوە ئێران بەجێ بێڵم دوای دەرچوونم چالاکیەکانم و نووسینەکانم بەردەوام بوو بەڵام هەڕەشەکانیش بەردەوام بوون بەهۆی ئەوە ناتوانم بگەڕێمەوە بۆ ئێران و چونکە باوەڕم وایە گەڕانەوە ژیانم لە مەترسیەکی جددی دەخات. کاک وریا بێگومان ئەوانەی کە دێنە دەستنە تورکیا ناتوانێت یەکجار بەڕێ بکرێن حتمما لەوێ دەمێنەوە ئێوە لەو ماوەی کە لەوێ ماونەتەوە پەیوەندیتان بە کوێ گرتووە ینی چەند ساڵ لەوە پێش بە ڕوونی ئاژانسی پەناخوازی سەر بە ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان لەوێ بنکەی هەبوو ئایا ئێستا و بنکەیە لەوێ ماوە؟ کاکە سەلاح گیان هەروە کە خۆتان نەزانن و ساڵی لە ساڵی 2010 میلادی بەم لاوە سازمانی مللی متحد یا هەر ئەو UNHCR تەواوی هەق و حقوقی پەنابەری جێبەجێکردنی گواستنەوەی پەنابەرانی داوەتە دەست ئیدارەی موهاجرەت یعنی بە ڕەسمەن هیچ کارێ ناکات پرۆسەی گواستنەوەی پەنابەران لە دەستی نە من هەیە نە لە دەستی هیچ پەنابەرێ من هەموو ئەو هەنگاوانم جێبەجێ کردووە کە داوام لێکراوە بەڵام بڕیار لەلایەن نەتەوە یەکگرتووەکان و وڵاتە وەرگرەکان دەدرێت بەداخەوە زۆر کەس هەن کە ساڵانێکە چاوەڕوانن منیش تا ئێستا چاوەڕوانی چارەسەری یاسایی بووم بەداخەوە زۆر کێشە هەیە لە تورکیە بەداخەوە بیمەی دەرمانی قەت بووە بۆ پەنابەران ژیانێکی زۆر سەختیانەیە کار کار و ئیش ئەەکەی پارەکەت وەرناگری ئەگەریش داوای پارەکەی خۆت بکەی تووشی کێشە و نازانم شەڕ و شکایەتکاری و ئەوان تاکەن. بەسە تۆ چەند ساڵێکە چوێتە ئەو وڵاتە؟ ئەمن دوانزە ساڵە هامە وڵاتی تورکیا. خۆت ناساندووە بە وەک خۆت دەڵێی بە UNCHR؟ بەڵێ خۆم ناساندووە. وەرگیرا ئێستا پەنابەری لەوێ؟ بەڵێ ئێستا پەنابەرم لە تورکیا بەڵام هیچ سازمانێ هیچ ئۆرگانێ جوابگوی من نەبووە تا ئێستا ئەمن قبوڵی سازمانی مللم وەرگرت بەڵام تا ئێستا بلا تەکلیف من داخراوم هیچ سازمانێک هیچ یاسایەک هیچ چی پێڵێن هیچ ئۆرگانێک چارەسەری یاسایی من ناکات تا ئێستا من چاوەڕوانی چارەسەری یاسایی بووم. کەسانی دیکە هەنە لە تورکیا کە وەک تۆ پەنابەر ینی هاوشێوە بن دۆخێکی لەو شێوەیان هەبێت کە تۆ تێیدای؟ بەڵێ زۆر پەنابەری ئێرانی و کورد هەن کە ساڵانێکە لە تورکیە دەژین و ئەوانی چاوەڕوانی چارەسەری دۆخ دۆخیانن بەداخەوە بەڵام هەر کەسێک و هەر کەیسێک. تایبەتمەندی خۆی هەیە کاکە سەلا. لە کەیسی مندا جگە لە پێشینەی سیاسی و ناسنامەی کوردی نووسین و چالاکیە ڕۆژنامەنووسانەکانم و بڵاوکراوەکانم و هەڕەشەی دوایی دوای بڵاوکردنەوەکانم هۆکاری ئەوەیە کە هەست دەکەم ژیانم لە مەترسیدایە و پێویستم تەنیا پێویستم بە پاراستنی نێودەوڵەتی هەیە. لەو گرتە ویدیۆیەی کە چەند ڕۆژ لەمەوپێش بە زمانی فارسی لەسەر میدیا لەسەر ڕاگەیەنەرە گشتیەکان لەسەر سۆشیال میدیا بڵاوت کردەوە تێیدا بە ڕوونی ئەوە باس دەکەی کە گوشارت لەسەرە و یا تەنانەت هەڕەشەت لەسەرە. دەکرێت بۆ بینەران بڵێ بە چ شێوەیەک هەڕەشەت لێکراوە؟ بەڵێ من ئەو هەڕەشانەم بە دەسەڵاتە پەیوەندیدارەکان ڕایگەیاندووە، بەڵام دوای ئەوەی شوێنی ژیانم ناسرا و هەڕەشەکان بەردەوام بوون، هێشتا لە ڕێگای سۆشل میدیا، هەر ئەو تەلێگرام، ئینستاگرام، لە ڕێگای واتساپەوە هێشتا هەست بە ئاسایش ناکەم. من بۆیە داوای گواستنەوەی یاسایی بۆ وڵاتێک دەکەم کە بتوانم لە ئارامی و ئاسایشدا بژیم و کاری ڕۆژنامەنووسی و بەرگیری لە مافی مرۆڤ بەردەوام بکەم. دەکرێت بە ڕوونی بڵێی هەڕەشەکە بە چ شێوەیەکە کە پێت وایە جێگای مەترسییە؟ هەڕەشەکە بە جۆرێکە مەسەڵەن هەفتەی لەمەو پێش عەکسیان لە شوێنی ماڵەکەم گرتووە، هەناردوویانە بۆم، لە تەلێگرام مەسجیان هەناردووە بۆ من، مەسجیان هەناردووە کە ئەگەر بە نووسین بەردەوام بیت ئەواقبی سەنگینی هەیە هەم بۆ خۆت و ئەم بۆ خانەوادەت. بەداخەوە من ڕۆشتم ئەمانمە بە پۆلیسی ئەمنیەتیش ڕایگەیاندووە، بەڵام تا ئێستا هیچ جوابێک هیچ جوابێک منیان نەداوەسەوە. تەنیا جوابێک تەنیا وڵامێکە بە منیان داوەتەوە، تۆ ئەتانی شارەکەت تەرکەی، شارەکەت عوەز بکەی، بڕی شار لە جێگەی ترا ئسکان بگریت. بەڵام ئەمە نابێ بە جوابێکی زۆر بە قوڵی مەروف ئەڵێ 100% تەزمین بۆ گیانی من کە لە مەترسیدایە. کە دەڵێی لە هەڕەشەکەدا ئاماژەیان بەوە کردووە کە ئەگەر بەردەوام بیت لەسەر نووسین، مەبەستت لە نووسین ئایا هەر لەسەر سۆشیال میدیایە یا بە تایبەت لەگەڵ ڕێکخراوێکی با بڵێین بیانی یا ڕێکخراوی مافی مرۆڤ کار دەکەی ئێستا؟ بەڵێ ڕێکخراوی مافی مرۆڤ کار دەکەم، من مەقالە نووسم، نووسی نەنووسم و کاری ڕۆژنامە نووسیەکەم، چالاکیە سیاسیەکانی من لە بارەی مافی مرۆڤەوە هەیە، شەرایت و بەدبەختی و بلا تەکلیفی پەنابەرانی تورکیە و حەق و حقوقی کورد و کوردستان لە ئێران کە حەق و شەرەف و کەرامەتی ئینسانیان واقعا ڕعایەت نابێت لە لە تەرەفی کۆماری ئیسلامیەوە. لەبەرەوەی من پێم وابێ کۆماری ئیسلامی پێ زانیوە و و هەڕەشەکانی دوو بەرابەر کردوێتەوە لەسەری من و جا کاکە سلاگیان لەبەر هەندێک شت مەسەڵەن من مەقالەم هەناردووە بۆ ندای زاگرۆسی کوردستان، مەقالەم هەناردووە بۆ خەبەر خەبەرنگاری هانا، مەقالەی زۆرم هەیە، بەڵام پێم وابێ ئەوان ئەزانن و مەقالەی منیان خوێندووەتەوە و بۆ بۆ ئەوەی کە مەبەستیانەوە بێ کە بترسێنن من من بترسێنن کە دەست لە نووسین هەڵبگرم، بەڵام من ئەو کارە ناکەم کاکە سەلاح گیان، من تا ئاخرین قەترەی خوێنم ئەنووسم و دفاع لە مافی مرۆڤ ئەکەم. هێندێک لەو پەنابەرانەی کە وەک تۆ پێشتر لەوێ بوونە یا ئێستا ڕەنگە هەبن، پەیوەندی بە ڕێکخراوی بیانی دەگرن. ئایا تۆ هەوڵت داوە هیچ پەیوەند بە ڕێکخراوی بیانی لە دەرەوەی وڵات، ڕێکخراوی مافی مرۆڤ بگری کە با بڵێین لە فەڕانسا یا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە شوێنی دیکە بێت؟ بەڵێ ئەم هەفتە ناو ئەم هەفتە بەداخەوە من دوانزە ساڵ لێرە بلا تەکلیف بووم، زۆر هەوڵم دا کە لەگەڵی سفارەتەکانە لەگەڵی سازمانی حقوقی پەنابەران حقوقی بەشەر. تەماسم گرتووە، ئیمەیلم هەناردووە، بەڵام هیچ وڵامێک ناتوە بۆ من بەداخەوە. ناو ئەم هەفتەیە لە ناو ئەم هەفتەیە ئەمن ئیمەیلێکم هەناردووە بۆ سفارەتێکی کشوەرێک و هیوادارم جوابێک موسبەت وەربگرم و لەم بارودۆخە نجات پەیاکەم نە تەنیا من بەڵکو تەواوی فەعالانی حقوقی بەشەر تەواوی ڕۆژنامە نووسان و بەرگرانی مافی مرۆڤ. کاک وریا گەر لە کۆتاییدا پێت وایە زانیاریەک یا شتێک کە پێویستە داوایەک لە کۆتای وتەکانتدا گەر پێویستە پێت وایە نەکوترابێت. کاکە سەلاح گیان من تەنیا داوام ئەوەیە و پێویستم بە پاراستنی نێودەوڵەتی هەیە گیانم لە مەترسیدایە و هیوادارم هیوادارم دەنگی من بگەیتە گوێ ئەو سازمانە حقوقی بەشەریانە دەنگی من بگەیتە گوێ سازمانی مللی متحد کە بەداخەوە هیچ کارێ ناکات لە تورکیا بەداخەوە سپاستانەکەم. وریا حوسێن پەنای گەلێکتان سپاس دەکەین بۆ ئەم وتوێژە.